دوای ئەوەی وەفدێکی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ کۆمپانیای ڕۆژنەفتی رووسی کۆبووە و گرێبەستێکیان لە بواری دەرهێنانی نەوت بۆ ماوەی 20 ساڵ واژۆ کرد. بەڵام تاوەکو ئێستا سەرۆکی حکومەت و وەزارەتی سامانە سروشتیەکان ئامادە نین هیچ زانیارییەک لەسەر ئەم گرێبەستە بخەنە ڕوو، هەر بۆیە سەرجەم لایەنە سیاسیەکان و هاوڵاتیان لە ناشەفافی بۆ فێڕۆدانی سامانی گشتی و داهاتی نەوت نیگەرانن. ئەندامێکی فراکسۆنی کۆمەڵ لە ئەنجومەنی نوێنەرانی عێراق باس لەوە دەکات پێویستە ئەم جۆرە گرێبەستانە بە چاودێری پەرلەمان ئەنجام بدرێن. ئەم پرۆسە گەورانە بە پێی یاساکانی هەرێمی کوردستان پێویستە لە پەرلەمانەوە پەسەند بکرێن. پێویستە نوێنەرانی خەڵک لێی ئاگادار بن کە ئەم شتە ڕوو نادات. بێگومان هیچ عینوانێکی کە شایستە نیە جگە لە عینوانی ناشەفافی بوون، لە ئەنجامی ناشەفافی بوونیش دارای گشتی هەرێم زەرە دەکا، واتە هاوڵاتیانی هەرێم زەرە دەکەن، سەرەت و سامانی هەرێمە دەکەوێتە ژێر پرسیار. ئەگەرچی هەرێمی کوردستان تووشی چەندین قەیرانی دارایی و سیاسی بووە، کاردۆ محەممەد ئەندامی خولی پێشووی پەرلەمانی کوردستان ئاماژە بەوە دەکات ناشەفافی و ئەنجامدانی ئەو گرێبەستانە بەبێ لایەنێکی چاودێری وەک پەرلەمان دووبارە دروستکردنەوەی قەیرانێکی ترە. پێم وایە هەر گرێبەستێک یا هەر کارێکی یاسایی بەبێ بوونی ڕقابەیەکی یاسایی کە پەرلەمان ڕۆڵی سەرەکی دەبینی کارێکە ناشەفافیەتی تێدایە، کارێکە کە دەبێتە مای ئەوی کە داهاتی خەڵکی کوردستان، مافی گشتی خەڵکی کوردستان نەزاندرێ چی لێ دەکرێەوە، چۆن بڵێن بەکاردەهێنرێ. بەتایبەتی ئەم پرسە پەیوەندی بە پرسێکە کە ئایندەی میلەتەکەمان و نەوەکانی ئایندەشی پێوە بندە. سەرۆکی یەکێتی پەرلەمانتارانی کوردستانیش باس لەوە دەکات تاوەکو ئێستا دیار نییە حکومەتی هەرێمی کوردستان بڕی چەند پارەی لە کۆمپانیای ڕۆژنەفت وەرگرتووە، پێویستە حکومەت شەفاف بێ لە وەرگرتنی پارەکە و خەرجکردنیدا. ئەم پارەیە بەکار بهێنرێ، ینی تەوزی بکرێت بۆ خزمەتی ئابووری کوردستان، بۆ خزمەتی کارمەندان، و نەبێتەوە بارگرانی وەکو گرێبەستەکانی کە دوایە بە شێوش ئەو تۆ ئایا گرێبەستەکان چۆن کراون چۆن نەکراون ئەوە دەگرێتەوە سەر لایەنە زانستیەکانی. بۆیە هەموو لایەک چاوەڕێ دەکەین کە ئەم هەنگاوە هەنگاوێکی باش بێ و لە بەرژەوەندی هەرێمی کوردستان بێ. بەپی گرێبەستی نێوان کۆمپانیای ڕۆژنەفت و حکومەتی هەرێمی کوردستان، کۆمپانیای ڕۆژنەفت بۆ ماوەی 20 ساڵ وەبەرهێنان و خزمەتگوزاری لۆجستی لە نەوت و غازی هەرێم دەکات بەر لەوەی نەوتی ڕادەست بکرێت پارەی داوە بە حکومەتی هەرێمی کوردستان. خالصفکری کەی ئێنێن هەولێر.